بسم اللە الرحمن الرحیم. ئەمڕۆ دیارە بە ڕەسمی دەستاو دەستی پۆستی مەڵبەندمان دەستاو دەست کرد لەگەڵ برای گەورە و بەڕێزم مامۆستا مەلا موسلیم و خوازیارم کە خوای گەورە کار ئاسانی بۆ بکە. الحمدللە پیاوێکی شایستەیە و الحمدللە لە ڕابردووش تەجروبەمان لەگەڵی هەیە، الحمدللە مەڵبەندی زۆر بەرەو پێش بردبوو لە ڕابردووش و خوازیاریشم ئەم 4 ساڵە چەند قۆناغ و مەرحەلەیەکی دیکە ئەو مەڵبەندە بەرەو پێش بباتن. وەکو خۆشمان هەمومان لە دەڤەری سۆران بەڵێنمان پێیداوە کە هاوکاری باش بین و دەستگر بین لەگەڵی و هەمومان لە خزمەتیدا دەبین. خوای گەورە کاری بۆ ئاسان کات و بێتە مایەی پلە بەرزی بۆ قیامەتی ان شاء اللە. بەناوی خوای گەورە زۆر سوپاسی برای بەڕێزم مامۆستا مەڕوان دەکەم کە لە ڕابردوو ماندیبوونی زۆری بینیوە کە شان بە شانی سەحوەی ئیسلامی لە ڕابردوو تا ئێستا کە کۆڵێن داوە ماندوو بووە، خوای گەورە پاداشتی داتەوە و منیش لێرەوە بەڵێن بە سەرجەم خوشکان و برایان ئەدەم کە لە خزمەتیان دابین بۆ 4 ساڵی ئایندە و بتوانین کاری ئیسلامی لەو دەڤەرە بەرەو پێشتر بەرین و جێگەی دەستخۆشی و نوقتەی هێزە کە جەنابی مامۆستا مەڕوان لێرەیە، پاڵپشتێکی باشە بۆ مەڵبەند. ئەم لێرەوە سوپاس یەکەم و داوای تەوفیقیش لە خوای گەورەکەم کە تەوفیقمان بدات بۆ کاری چاک و باش لە ئایندەدا. ئێمە لە کۆبوونەوەی ئەنجومەنی مەڵبەند کە ئەمڕۆ بوو، خاڵێکمان پێشتر لە کۆبوونەوەی کارگێڕی باس کردبوو، ئەمڕۆ لە کۆبوونەوەی ئەنجومەنی مەڵبەند خۆشبەختانە پێشوازیان لێکرد کە بەڕێز جەنابی مامۆستا مەڕوان گەڵاڵی وەکو سەرپەرشتیاری گشتی کاروباری حیزب لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران دەستنیشان کرا و من سوپاسی ئەکەم کە جەنابیشی قبوڵی کرد کە ئەم ئەرکە لە ئەستووی خۆی بگریت، هەرچەندە ئەم ئەرکە تەشریفی نییە بەڵکو ئەرکێکە و ماندیبوونی زۆری تێدایە. من سوپاسی ئەکەم کە قبوڵی کرد و خوای گەورە مۆفەقی کات.